ئەفەرمێ فلا وربک لا یؤمنون، قەسەم بە پەروەردگاری تۆ ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم. طبعا واوەکە واوی قەسەمە و ئیمامی زەمەخشەری ئەفەرمێ مادام وتێتی وەڕەبیکە ئەمە تەشریفە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم، یعنی سوێن بەخوای تۆ ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم. ئیمان ناهێن و نابنە ئیماندار حتا وەکو یحەکیموکە فیما شەجەرە بەینەهم، ئەبێت تۆ حەکەم بی هەموو شتێک کە مشاجەرە ئەکەن لە بەینی خۆیان. طبعا شەجەر دار بۆیە پێ ئەوترێ شەجەر چونکە پەلەکانی ئەچن بەناویەکە یا چەند دارێ پێکەوە پەلەکانیان ئەچن بەیەکە پێ ئەوترێ شەجەر. لەوە هاتووە ئەو ئینسانانەی کە دەمەدەمەیان لەگەڵ یەکترا ئەبێ یا کێشەیان لەگەڵ یەکترا ئەبێ زەحمەتیان لەگەڵ یەکترا ئەبێ پێیان وتراوە مشاجەرە لەگەڵ یەکترا ئەکەن. چۆن دارەکان ئەچن بەناویەکە ئەمانیش بەو شێوازە ئەچن بەناویەکە. لە هەموو شتێکە کە ئیختلافیان بۆ دروستە بێ کە دەمەدەمێ لەگەڵ یەکترا ئەکەن ئیمانیان نییە ئەگەر تۆ نەکەنە حەکەم ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم. هەر ئەمەندە نا نەک بتکەنە حەکەم و پێش ڕازی بن، ئەبێ بە دڵ ڕازی بن. ئەو حکمەی کە تۆ دەری ئەکەی یەک زەڕە لە دڵیانە بەرامبەر بە حکمەکەی تۆ نییە ئەی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم. بۆ یسلم تەسلیما ئەبێ تەسلیم بوونێکی زۆر تەواو، ئیمانێکی زۆر تەواو، مسلمان بوونێکی ساغیان هەبێ لەگەڵ خوای خۆیانە.